تا ئێستا 490 دلار و دینار لنێوان حکومەت و ڕێکەوتنەکانیان لەگەڵ ئەمریکا و ئێران نەگەیشتووە بە کۆتاییەکی ڕوون. بەڵام شارەزانی ئابووری دەڵێن ئەوەی بەسەر دینار داهات پلانی حکومەتی عراق بوو بۆ چارەسەری کورتهێنان لە بودجە و موچەی فەرمانبەران. ئێستاش دینار و دلار لە نێوان ململانەیەکی قورسی لایەنە شیعە و سونەکانی عراقدایە کە یاری پێدەکرێت و لە بەرژەوەندی هەڵبژاردن وەکو کارتێکی فشار بەکاری دەهێنن. لە ئێستادا ئەو هێزە سیاسیانەی کە حکومەتیان دروست کردووە ئەیانەوێ زیاتر لە دوو انتخابات کەن لە مانگی دە انتخاباتی ئەنجومەنی پارێزگاکانە لە مانگی چواری ساڵ 2024 انتخاباتی مەجلیسی نوابە، انتخاباتی هەرێم بەڕێوەیە، انتخاباتی لەوانەیە مەجلیسی اتحاد بەڕێوەیە. بۆیە ئەوانەی کە ئێستا حکومەت پێگەن ئەیانەوێ بە شەقام بڵێن ئێمە بووین توانیمان دۆلار لە 145ەوە بگەڕێنینەوە بۆ 130 بۆ ئەوەی بتوانن جەماوەردی ساندەنگیان بداتێ. بۆیە دۆلار کراوەتە قەزەیەکی سیاسی ئەگینان لە ڕوو ئەکادمیەکەی و زۆربەی زۆری ئەوانەی لەو شانە قسەکەن ئەڵێن ئەم بابەتی گۆڕانکاری لە دۆلارە سعری یا سیقە بە دیناری عراقی لە هەرچەندە بەشێک لەو بانکانی دۆلاریان لە دەرەوە سپی کردوەتەوە داخراون، هەروەها ڕێشوێنی تونت بەرامبەر سەرافیەکان گیراوەتە بەر. ئەمریکا پشتگیری دارایی بۆ عراق دووپات کردوەتەوە و ئەنجومەنی وەزیرانی عراق بەڵێنی داوە دۆلار بگەڕێتەوە 132,000 دینار، بەڵام تا ئێستا نرخی دینار بەرامبەر دۆلار نزمە. وتەبێژی بازاڕی دۆلارەکەی سلێمانی دەڵێت لە هەوڵدان بۆ بە سیستەمکردنی بازاڕی دراوی سلێمانی و گرتنەبەری ڕێشوێنی باشتر بۆ بەستنەوەی ئاڵوگۆڕی دراو بە سیستەمێکی بانکی تۆکمە. ئەم فەزاحەتێکە لە عێراق گوزەرەوە، ئەم تاریبی عومدەیەکە لە عێراق گوزەرەوە هەر هەموو لەسەر ئاستی بانکەکان بوو. بۆ نمونە خۆتان ئاگادارن چوار بانکی سەرەکی هەبوو کە ئەم چوار بانکە تەنها یەک نەفەر سەرپەرشتیاریە کرد، ڕۆژانە لە 140 پشکی هەبوو لە وەرگرتنی دۆلار لە بانکی مەرکەزی عێراقی، یعنی ڕۆژانە بەلایەنی کە 85 ملیۆن تا 90 ملیۆن دۆلاری وەرگرتووە بەڕاستی. هەڵبەت لەگەڵ بانکی ئارتی فەرعی سلێمانی شۆڕی سلێمانی بەرنامەیەکمان داناوە کۆی هەموو کۆمپانیا سەرافیەکان و نووسینگە سەرافیەکان بە سیستەم بکرێت وەکو لە چوارچێوەی فاینانشال سیستەمێکە وەکو هەموو بازارەکانی فۆرەکس و بازارە دارایەکانی جیهان. ئەو کاتە کە تۆ ئەم بازارەت بە سیستەم کرد ڕۆژانە داتا لەبەردەست زانی بە چی درێژ مامەڵە ئەکرێت و ئەو مامەڵەی حەزمی خەباری ئەو مامەڵانە چەنە. بەڵام ئێمە هەروو خۆم ئێمە وەهینەوەک بڵێ معادلی ئەبەری جێتمان وەرگرتووە ڕۆژانە ئەوی کە با پلەی یەکەم مامەڵەی پێوکرێ لەسەر ئاسی بازاری دراوی سلێمانی دینار بە دۆلارە بە قەبارەیەکی گەورە، چونکە هەر لە ڕێگای بانکی هەنی ئارتی و بەشێک لە بانکە بازرگانەکان ئەوانی کە بڵێ ئیتزاماتی موچیان لەسرە ئەم دۆلارە ڕۆژانە تەداولی پێکرێتە ناو بازارەکانەوە. بەگشتی ئەتوانین بڵین بە پلەی یەکەم دۆلار لە بەرامبەر دینار لە ڕیزبەندی یەکەمایە، لە ڕیزبەندی دووەم مامەڵەی تمەنە بەرامبەر دۆلاری ئەمریکی. یاریکردن بە نرخی دۆلار دەوترێت بەشێکی سیاسی و لایەنە عێراقیەکان بۆ هەڵبژاردن بەکاری دەهێنن کە دواجار دەیانەوێت پێش هەڵبژاردن بە خەڵکی بڵێن دۆلارمان لە 146,000 دینارەوە گەڕاندەوە بۆ 132,000 دینار و وەکو دەستکەوت بیفرۆشنەوە بە خەڵکی، کە لەم لێوانەشدا زیانێکی گەورە لە هاوڵاتیانی عراق دراو ئەوان باجەکەیاندا. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.